منی کەریم مەحموو بە خەیات بە سەحام خەیات مەشهورم. دانووسی ئەم شارەم لە 63ەوە شاگردی حاجی حسێنی قاری ئەمین بووم، فێری خەیاتی کردووم لەو کاتە کە ئەو کاتە منی فێرکرد مەکینەی ئۆڤەر و تەتریز و زیگزاک و کونە قوسەوە ئەم شتانە نەبوو. تێگەی ئەو شتانەیان فێرکردن. ئەگەر یەکێ بیوستای ئۆڤەر بکەن، بۆ نمونە یەکێ لەوانە مامۆستا عەلی حەمە فەرەج، مامۆستا غەریبی حاجی حەمە سەعی، ئەمانە لە سلێمانی ئۆڤەریان نەکرد، بۆیان هێناینەوە. مەکینەی ئۆڤەر نەبوو لێرە. ئەم مەکینەی کون قۆپچە کە ئیستا هەیە ئەوەش هەر نەبوو. لە دوای شاگردی خۆم لە 71 دوکانم دانا لە دوکانێکی حاجی غەفوری مارفام سەلیم پیرکی باوکی حەمەی حاجی غەفور و حەسەنی حاجی غەفور و ئەمانە، خوا لێی خۆش بێ، ئاخۆ ئێستا وەفاتی کردووە. لە دوکانەکەی ئەوە دوکانم دانا، ئیتر خەیاتی مەکرد، قوماشی ئەو بوو، من قوماشم نەبوو ئەو کاتە. خەیاتی مەکرد بۆ دوکانەکان، بە هەموو بەڕز بوو دوکانەکان. ئیتر کۆمەڵە مشتەریم بوو، سەریمان بە سەریمان حسابمان لەگەڵ ئاکرا. ئەو کاتە قاتێکی مەسەن کوردی چۆغەی سادە بە ڕبعێک بوو، ڕبع دینارێک کە ئەمان دووری کەوا سەتێکمان دووری بە 750 فلس، یان 15 پەنجایی کەوا سەتەی پیاوان. ئەمە مامۆستا مەلا برایم هەیە لەم دیوە خەیاتە، مامۆستا ئیمام خەتیبی مزگەوتی ضیاءالدینە، مامۆستا عەبدولخالق هەیە مدەڕیسە لە کانیزار هەر خەیاتە. ئەوەش لێ دانا بوو، دانە دانان بوو، ئەوەش کوڕەزام، ئەوش هەر خەیاتە. بەس دوکانی خەیاتیم بوو، من قوماش ئیشم بۆ دوکاندارەکان قوماشم نەبوو، قوماش لە دوای هەشتایەنە. باوکم دەڕۆسی ئەو دوکانی قوماشێ بوو، باوکم دەڕۆسی کە حاجی حسێن بخوا لێی خۆش بێ، وتی بۆ ناینێری فێری خەیاتی بکەم؟ وتی وەڵامم نوشتەوە. میتر چوومە لای کاک حاجی، وردە وردە بە مروری زەمان فێری خەیاتی کردم. لە 2003ەوە لە ئێران چووم بۆ حەج لەگەڵ حاج عومەری زەنگەڕە خوا لێی خۆش بێ، کە هاتینەوە ئیتر دوکانی قوماشم لەگەڵ خەیاتەکە دانا. ڕزایم لە قوماش بوو تا حدێک، بەس نەک بڵێم بۆ شێوەیەکی تا قوماش مەسەن بۆ قوماشەیە یەڵدزی تورکیە یەک قاتی بۆ ئێمە کە بە دوکاندان ئەیفرۆشین بە 125 هەزار ئیسایە ئایسا بە جملە. من لە خوا بەدا خوا ڕەحمی خۆی پێکردوم، بە ڕەحمی خۆی چاوم بڵم کز بۆ نەگۆڕان فەرقی کردووە، بەڵام لە فەزی خوا بەزێ بێ تا ئێستا ماومە. ئێستا من ئەم تەمەنەم کردووە، تەمەن من لە سەروی 77 تێپەڕاندووە، خۆی مالی 53، بەس لە ئەسڵا پەنجام. زۆر زۆر بە ئاسانی ئەتوان بێم بڕۆم بۆ ماڵ ئیشی خۆمەکەم، وەڵی نە بلۆکم بە بارەکرێ نە گەسم واڵەزێدا ئەتوان لەبەرسی بۆسا کاشیم دەبە دەستی وانە بۆم ناگرێ. ئەم ئیشە بۆ پیاوێکی تۆزێ ئاوا تەبەڵۆک و من ئیشێکی زۆر پاک و ڕێک پێک پاک خوتێش ئیشەکە. من لە مەوعیدا زۆر دەقیقم، ڕێ دوکاندارەکان دەڕاستێ مەزانن قەت ناڵێم نەبووە، هەبووە بەس بە دەگمەن. ئێستا ئەو قاتێ دوورمەوە بڵێم بۆ دوو سپێ دوور سپێنێ بۆ دووراوە، بەڵام بۆ هەفتەیەکتر دوای چۆن ڕۆژ دووراوە. بەس جار باشێ کارەبا ئەبرێت، تازێ ڕوئەدا سەرێشێ. بۆ نمونە من خۆم دوو عەمەلیاتم بۆ کراوە، یەکێ فەتحی سەدر، یەکێکی لە خەستخانەی حاتی تا ئەم دەقەش. ئیتر جاری وایە بەچی بۆ خەستخانە دوو ڕۆژ سێ ڕۆژ پێ ئەچێ مەجال هیچی نابێ. قوماش ئەوسان پێ باش بوو، ئەوسا ڕۆمانی هەبوو مەتری بە 6 دینار بوو، باشترین قوماش بوو، 10 ساڵ لەبەر کران کێشە نەبوو. ڕۆمانی ئەو کاتە مەشهور بوو، باشترین قوماش بوو، قوماشی ئەو سەردەمە ڕۆمانی بوو. تر زیاتر جلی کوردی ڕەنگ و چۆغەی سادە بوو. دوای ئەوە کەواو سەڵتە و دەرپێی خام. کەواو سەڵتە دوو نەوە کەواو سەڵتەمان بوو، نەوەیەکیان سێ پارچە بوو. لە خواری خوارەوە پارەمەکەی خاتەکان سا تێگەن، ئەوە دە پانسە منێکی تێدا پارەم بوو. دوایی بووە پێنج پارچە، بۆ پێنج پارچە، پێنج پارچەکە جوانتر دەرەچوو لە سێ پارچەکە. پارەمەکەی جوانەوە سەبەت ئەوەی کەس یەک سێ پارچە بوو پارەمەکەی خوار دەرەچوو، باید لە پێش شۆڕ بار دوای کورد وایە. کارەبای هەم مەکینێکی ڕووسی بوو بە کەڵک نە هاڕەیەوە ئاشە تەقەی تێ. دوای ئەم مەکینە یابانیانە هات، سبحان الله، مسیۆ بۆشی مەکینێکی زۆر زۆر چاکی بەناوبانگ و مەشهور بوو. ئیتر ئەوەش نەمەسە بۆ مەکینە سینیانە ئەم زۆر لەوان پێشکەوتترە. ئەو کاتەوە تەماشای لەسەر شتێکمان نووسی، لەسەر قوماشەکەمان نووسی، بەڵام ئێستا لەسەر کاغەز یا لە تەرای نووسین یا لە ناو موبایلە کوڕەکە تەجیلەکە. خەیاتی ئەو سەعات لە کۆڵەکردن بوو. سا خەیاتێک پێشکەوتووە، خەڵک خەیاتی چاک، خەیاتی جوان، ئیشی پاک، ئیشی ڕێک و پێک. ئەو کاتە هەزار لۆچی هەبوو مەقسەی نەبوو کابرا. ئێستا ئەوەنە دەقیقە هەمووی بەقە خەیاتێکی لێزانی، یەک منیم کەم زیابی ئاگای لێتی. ئەوسا کابرا قاتێ کرد بۆ خۆی و دوو مناڵی تا 2 ساڵ 3 ساڵ بەسیان بوو. ئێستا ماشەڵڵا وایە زەلام هەیە تێبەرم بە یەکجار سێ قاتەکە دوانەکە هەر بۆ خۆی. کاکەلەمەیە خەڵکی مەسۆیە کا حەمیدی پێڵدا مەشهور بە کاکەلە تێگەی سیان چوارێکی پێوازیمێ هەر لە مناڵمە تا ئەسان بۆ لام لەو کاتەوە شاگر خەیات بووم. ئەنجا تێتریش وەڵا زۆر مێ بەستە نایەتە خەیاڵم ئێستا زاکرم تەواو نییە. مامۆستا ئەوە دەفتەرەکە ڕەنگە 2000 ناوی هاتێ هەمووی قیاساتە وەڵای لە بیرم نییە. نۆ یەکی 2017 کە بۆم دوورێ بدوێ سەی کەمالی سۆڵاوەیە مەعمەلی قەساڕۆشتیان هەیە. بەس ئەمە چیە جار وایە چۆغەیە جار وایە کا بە مەهاباتی جار وایە کا بە کەتافی جار وایە کا بە قۆپچە پێڵێن براخانی. کاتی خۆی پانتۆڵ ساخت پانتۆڵ بە دە سەوزەکان حیز باس منم دۆخە لە سلێمانی هاتن بۆ لام قطعتێنە پێ و سەوزەکان من بۆ مەدون لێرە خای تێک پانتۆڵشی تیانە بۆ ئەو کاتە یەک جار ڕسمێکی سەدام حسێنیان بۆ هێنام وتیان ئالی ئاڵی باسە لە شعبەوە وتی ئەم ڕسمی سێ ڕێز هەڵی واسە ئەمانە و وتم باشە منش هەڵم ناواسی پێم عار و زۆرم پێ ناخۆش و دوای هەفتەی هاتۆ بۆ لام وتی کواز ڕسمی سید ڕئیس وتم وەڵا نازم نەمزانی چی بڵێم چوو لە شوعبە ئەوجا شوعبە بوو منەزەمەیش بوو منەزەمە لەم شوێنی شارەوانیا بوو شوعبەش لە شوێنی مەرکەزەکەی ئیستا بوو پۆلیسەکانی و خوارە ڕسمێکی بۆ ناردم بە جام و ئەوی وتی بڕە هەڵی واسێمانە ڕێن دە ڕۆژی پێشوێ ئەمن سەر شوعبە ناوی سجل صافی بوو سجل صافی عەرەب بوو هاوت کوا ڕسمەکەی سید الرئیس وتم ئەوە تا دامنا ئەلە سەر مێزە دامنا ڕووم کردو سەر مێزەکە لە بن دیوارەکەەوە بۆ ئەوەی خەڵک نەیبینێ کە ڕسمی سەدام لای من. وتی یان چی هەڵناوسیوە؟ وتم ئوستاد سید الرئیس من شتە بڕم با چاوی دەست بزانە خەیانات ناکەم لە ئیشەکەم. وتی عەفی عەفی عەفی. لێیدا ڕۆی دوای ڕسمەکەم شکاند شکاندم پارچە کاغەزەکان هەلا هەلاک دەکەم قەسەم بخوا لەم هەموو حاویان نەمەزانی بخەمە گوێ لە ترسا ڕێ لە 20 شوێنە بڵاوم پێ کردووە مناڵەکان نەزانن دڕیم کاغەزەکەی بە مقەس کورد وەڵی لە ڕەنگە لە 20 حاوی 20 حاوی درێ بن لە 12 حاوی دابەشم کرد. وتم پێم زان ئەمدانە ئیدامە.